Now, everything starts here when I'm 13 years old, born in Tabriz. همو چیرۆکی فۆتۆگرافی من لەم فۆتۆیەوە دەست پێکا کە 13 ساڵان بووم لە شاری تەبرێز لە ئێران. From these times, I understand the power of the photography, and I start learning myself to photograph. من لێرەوە بۆم دەرکەوت کە چەندێک فۆتۆگرافی کارێکی گرنگە و بۆیەش قەرارمە کاریەری فۆتۆگرافی خۆم دەست پێ بکەم. This is one of my photographs, a girl in Afghanistan. ئەمە یەکێک لە فۆتۆکانی منە کچێکە لە ئەفغانستان. You see the eyes, and I'm sure that you have seen that how the children in the war, they change the faces, they change the look of the eyes. لێرەوە ئەگەر سەیری چاوی ئەم کچە بکەی یەکسەر بۆ دەرەکەوێت کە ئینسان چۆن شتەکانی یعنی چۆن وجودی ئینسانە گۆڕێت لە کاتی جەنگا بۆ نمونە سەیری چاوی ئەم کچە بکەن چۆن جەنگ چاوی گۆڕیوە. She was born under the biggest bombardment in Afghan history in a village which called Bora. لە تۆرابۆرا لەدایک بووە کە هەمووتان چیرۆکی تۆرابۆراتان بیستووە کە بۆمباران ئەکرا لەژێر بۆمباران ئەم کچە لەدایک بووە لە تۆرابۆرا. Another picture in Afghanistan. یەکێکی تر لە فۆتۆکانم هەر لە ئەفغانستان. When I do like this, this is a picture in Kurdistan, in Turkish Kurdistan. ئەمەش فۆتۆیەکی ترە لە بەشی کوردستانی تورکیا گیراوە. Near Dogobayazid. لە دۆگۆبەیازی گیراوە. And this is, I was doing a story for National Geographic about the Turkey. چیرۆکێکمە کرد بۆ ناشناڵ جۆگرافی. Whenever I know every story behind these photos, then if I have some points, it's from your words. Okay. No problem. چیرۆکی ئەم فۆتۆیەش لەناو تەکسیەکە بووە. سایق تەکسیەکە کە لێوە تێپەڕێوەدانێکی کێشاوە بە پشتی سایق تەکسیەکەیە دێت یەک دەقە بووەسا. یەکەم ئیشی بۆ لەگەڵ سایق تەکسیەکەیە. سایق تەکسیەکە وتێتی کاکە ئەگەر ئاوا ئیشەکەین پێم بڵێ یعنی من تاقەتم نییە ئاوا ئیشکە بەم گایەتۆ بکێشی بەسەر شار ماڵمانە. لەبەر ئەوە وتێتی تۆ نازانی من کەی پێویستم بەوە بێ بوەستین لەبەر ئەوە کاتێ پێت دەڵێم بوەستە بوەستە. Another picture which was in the cover of National Geographic, and it's about the dervishes. بەتایکی دەمەتان بینیوە لە شەفەری ناشناڵ جۆگرافیکە کە دەربارەی سۆفیزم و دەروێشەکانی تورکیا. Now these are my picture, my story which was published in the cover of National Geographic. ئەمە هەموو فۆتۆیانی منە کە لە ناشناڵ جۆگرافیک بوون بەکەوە. I started working as a photographer in 1991. لە 1991 کاتەسم کردو بەکاری فۆتۆگرافی بۆ ناشناڵ جۆگرافی. In the beginning was as a photographer for the magazine, then I started also working in the TV channel, and now I'm part of the strategy about the humanitarian works of National Geographic. سەرەتا من بە فۆتۆگرافی چوومە ناو موسسەی ناشناڵ جۆگرافیکەوە بەڵام دواتر ئێستا یعنی لە زەمانێکی پێش ئێستاوە تاوەکو ئێستاش ئەو بەشێکە لە داڕێژەرانی کەسێکە لە داڕێژەرانی استراتیژی کارکردنی فیلم بۆ یعنی هەموو هەنشی کە لە کەناڵەکانی ناشناڵ جۆگرافیک ئاکرێت ئەم بڕیاردەری استراتیژی کارکردنە لە ئەو کەناڵانەش. One thing is important to see that usually National Geographic is more about the nature and animals, but I am the one of the very few, if not only, that has changed the whole things and brought the humans to the National Geographic. ئێوە کەڤەرەکانی تری ناشناڵ جۆگرافیتان بینیوە زۆربەی زۆری دەربارەی بیئە و دەربارەی سروشت و نەیچەر و ئەم شتانەیە بەڵام من کەسێک بووم لەوانەی کە ئەم استراتیجەم گۆڕی لە ناشناڵ جۆگرافیکە ئینسانیەتم هێنایە بەرگی ناشناڵ جۆگرافیکەوە. And also, I am the first non-American photographer all around the world which started working for them. یەکەمین نائەمریکی کە ئیشی بۆ ناشناڵ جۆگرافی کردوێت و بەو گەورەیەوە لەگەڵ ناشناڵ جۆگرافیکا ئیشی کردوێ کار بەزای. These are also some of my pictures that was published in the cover of different magazines.
ئەمانەش بەشێکی ترن لە فۆتۆکانی من کە هەر یەکەیان چوونەتە کەڤەری یەکێک لە فۆتۆ مەگەزینە جیهانیەکانەوە لەم لاوەلاوە. I have more than a 2000 cover of the different magazines. زیاتر لە 2000 بەرگی مەجەلە جیهانیەکان فۆتۆکانی من بوون. These are the cover of my books. ئەمە هەموو بەرگەکانی کتێبەکانی منە. I have done 27 books. 27 کتێبی فۆتۆیی هەیە، یعنی کاتەلۆگی هەیە. This was my first book, which was about the Beirut ئەو دانایان کە دەستی لەسەر داناوە لە بەیروت چاپکراوە یەکەم کتێبیەتی. Siege of Beirut in 1982. لە 1992. My second book is about Kurdistan, this one, دووەم کتێبم دەربارەی کوردستانە، which was published in French and the German language. کە بە هەردوو زمانی فەڕەنسی و ئەڵمانی بڵاو بووە. And these are my two only black and white books. ئەمە تەنیا دوو کاتەلۆگی منن کە بەس تەنیا ئەو دوانە بە ڕەش و سپی بڵاو کراوە. All other my works is in color. ئەوانی تر هەر هەمووی بە ڕەنگاوەنگ بڵاو بوون. These are a cover of the by some of my documentaries. I have works in 10 documentaries with the National Geographic. زیاتر لە 10 کاری دۆکیومنتەریم کردووە بۆ ناشناڵ جوگرافی. ئەمەش بەرگی هەنێک لەوانەیە کە بە ڤیدیۆ بڵاو بوونەتەوە کە دۆکیومنتەریم بۆ ناشناڵ جوگرافی کراوە. Now, I'm going to show some pictures from Afghanistan, and this is one of them that was one of my first pictures in Afghanistan. دەست پێکەین بە نیشاندانی هەنێک فۆتۆ لێرەوە لەم فۆتۆیە دەست پێکەین کە یەکێکە لە فۆتۆکانم کە لە ئەفغانستان گرتووە. What I would like to explain that I'm using a couple of things which is important is very simple pictures. یەکێک لە شتە گرنگەکان کە ئەمەوێ لێرەیە ئیشارەتی پێ بکەم ئەویش ئەوەیە کە من زۆر بە سادەیی یعنی شتی زۆر سادە بەکارهێنم بۆ فۆتۆکان. I'm very adept of purification of the image. من زۆر اهتمامەیەم بە پاکیزەیی فۆتۆگرافی. So I won't put anything which it is not needed to be in the pictures. من هیچ کاتێک نامەوێ شتێک کە زەڕور نەبێت لەناو فۆتۆکەما هەبێت. But also I would like that each pictures tell a story. ئەمەوێت لە هەموو فۆتۆکانیشمان سەرڕای ئەو شتانەی کە وتی ئەمەوێت هەموو فۆتۆیەکیشم ستۆریەکی خۆی لە پشتەوە بێت. In reality, I don't consider myself a photographer. لە ڕاستیە من خۆم بە فۆتۆگرافەر نازانم. I am a storyteller that use photography to tell the story. من چیرۆ بەجەمەوە لە ڕێگەی نیشاندانی فۆتۆکانمەوە بە بەکارهێنانی فۆتۆگرافی. So if you remember the Afghanistan invasion by the Russian and the Mujahideen that they were fighters, this one picture tells the whole story. ئەگەر لە بیرتان بێت ساڵانی وابزانم نەوەتەکان بوو کە رووسیا هێرشی کرد لەسەر ئەفغانستان و ئەفغانستانی داگیر کرد لە ڕێگەی مجاهیدەکانیانەوە. ئەمە ئەم فۆتۆیە بەبێ ئەوەی کە خەڵکەکان نیشان بات بەڕاستی لە ڕێگەی سێبەر و نیشاندانی چەکەکانەوە بۆ دەرەکەوێت کە چیرۆکی ئەو داگیرکاریی ئەو کاتە ئەجێڕێتەوە. So you just got the shadows, which are the fighters like the guerrillas, like the Peshmergas were fighting, Mujahideen, the guns which they have, and this is just a small food which they take with them. ئەوەی کەوتمان لە ڕێگەی نیشاندانی بەس شادۆکانیان و سیلاحەکانیان و ئەو تۆزە خواردنەی لەویایە پێ دەڵێ کە ئەمانە کەسان یعنی ئەمانە ئارمی نین، ئەمانە خەڵکی ڕێکخراو نین، ئەمانە وەکو پێشمەرگە وەکو گەریلای شەکەن کە مجاهیدینیان پێوە. Another pictures of an old man that was a refugee from Afghanistan. ئەمەش پیاوێکی بیرە کە پەناهەندەیەکی ئەفغانی بوو لەو کاتی شەڕەکەیە. These are refugees that was fleeing the Russian bombardment in the villages. This is a valley? No, this is another place. ئەمەش ئەو پەناهەندانن کە لە کاتی شەڕەکەیە پەنایان بردوو بۆ ئەنواع وەشقال شوێنی جیاواز. And these are the boat, ancient boat which was built
with the cow, no, with the cow skins. ئەمەش یەکێکە لەو بەلەمە زۆر کۆنانەی کە لەو منتیقانەیە بەکارە هات کە لە ڕێگەی فوتێکردنە ناو پێستی حیوانەوە دروستکراوە. And even when they were fleeing the Russians' bombardment, but sometimes the helicopters, Russian, they're coming and they're bombing them. لەو کاتەیە کە لەم شوێنە ناخۆشەیە خۆیانەشاندەوە لە تاوشڵ، بەڵام کاتێکە هەلیکۆپتەرەکان پێیان نەزانین شوێنەکانیان دۆزینەوە هەلیکۆپتەرە رووسیەکانە هاتن لێرەش وازیان لێ ناهێنن بۆمبارانیان نەکردن. Actually, this is one of my travel. I'm traveling on the same boat. لەسەر ئەو کەشتیانە من هاتوو چۆمەکرد بۆەوەی کە ئیشەکانم ئەنجام بە ئەوەی کە لەو کارانە کە من لە کاتی ئیشکردنیان گیرەوە. And here is Sebastian Junger. He is the most famous American writers and journalists. ئەوەش سێباستیانەکە یەکێکە لە نووسەرە بەناوبانگەکانی ئەو کاتەی ئەمریکی. Well, I'm sure that you know this kind of the bridge also in Kurdistan. ئەڵێ ئێوە لە ڕێگەی ئەوەی کە شوێنەکانتان زۆر سەخت بووە بێگومان لەم جۆرە بردانەتان بینیوە لە کوردستان. This is what they call the Panjshir Valley in Afghanistan. ئەمە پانشیر ڤالیە لە ئەفغانستان کە شوێنێکی زۆر زۆر سەختە. This is a valley which Ahmad Shah Massoud was there and start resistance against the whole Russian. لەم شوێنەوە ئەحمەد شاه مەسعود کە ناویتان بیستووە یەکێ لە سەرکردەکانی وڵاتی ئەفغانستانە لێرەوە لەم ڤالیەوە لەم دۆڵەوە دەستی کرد بە شۆڕشکردن دژی رووسیەکان. Well, another thing that I would like also to express is that how still the poverty is continue in the world. ئەمە ئیشارەت بەوە بەم لە ڕێگەی ئەم فۆتۆیەوە کە هێشتا فەقیری لە دنیایە بەردەوامە لە هەموو شوێنەکان. Afghans, they have a sport which is called bozkashi. لە ئەفغانستان یاریەکیان هەیە پێڵێن بۆزکەشی. The bozkashi is like football playing, but on the boards. وەکو یاری دوو گۆڵی وایە بەڵام بە قاچی خۆیان نا بە قاچی ئەسپەکانێکن. And but they don't have a ball. They have a goat which they cut the head and put the body on the middle, so they have to come and catch the body of the animals and take it to the goal. لە جیهاتی بەکارهێنانی تۆپ بۆ ئەم یاریە سەری گای بڕاوە بەکارهێنن لەویایە لە ناوەڕاستدا دایانێن ئیتر توانای ئەو سوارچاکە لەویایە کە بتوانێت هەڵیگرێت و بیباتەوە بۆ ئەو شوێنە دەستنیشانکراوی بەپێی یاریەکە دانراوە. I tell you that I never had a photography courses. من هیچ کاتێک کۆرسی فۆتۆگرافیم نەخوێندووە. But I was very much looking to the paintings. بەڵام زۆر زۆر دیقەتم هەیە لە کاری وێنەکێشان. All the big painters in the war, I was always looking to the works. And one of the paintings which I liked was from Picasso, the Guernica painting. لەو کاتانەیە کە زۆر زۆر دیقەتی وێنەکێشە جیهانیەکانم هەیە کە لەوانەوە دەستی پێ کردبوو. دیقەتی کارەکانی پیکاسۆم زۆر زۆر هەیە. You know this painting of Picasso? Guernica, yes. So I have this painting in my room in Tehran. ئەو ئیشەی پیکاسۆ جۆرنیکا لە کاتێکە لە تاران بووم لە ماڵەکەی خۆم هەم بوو هەڵماسی. And after when I take these pictures, you can imagine that how movement was it, but I realized that the boar's head, it's exactly the same head that is in this Guernica of the Picasso. ئەوەی کە من دوایی دیقەتم ماڵە ڕێگەی ناسینەوەمەوە بۆ سیرکردنی زۆرمەوە بۆ ئەو ئیشە هونەریە پیکاسۆ دیقەتم ما کە سەری ئەم ئەسپەی ناوەڕاستیان ئەمەیان زۆر نزیکە لە سەری ئەو ئەسپەی کە لە ناوەڕاستی ئیشەکەی پیکاسۆیە هەیە. It means that the visual artists influence each other, and everything we do, it's coming from everything that has done before us.
ئەمە ژەوا گەیەنێ کە لەناو جیهانی هونەری بینراوە هونەری وێنەکەشان هەموو هونەرەکانی ناو جیهانی هونەری بینراو پەیوەندیەکی چاراوە هەیە لە نێوان هونەرەکانە هونەرە جیاوازەکانە کە ڕەنگە یەکێکیان گێڕانەوەی ئەوەی پێشووتر بێت. This is the entrance of the Panjshir Valley. ئەمە گرنگی ئەو ڤالیەمان پیشانەیە کە لە ئەفغانستانە ئەوەی کە باسمان کرد کە چیرۆکی ئەحمەد مەسعودیەوە دەست پێیەکە کە پانشی ڤالی دۆڵی پانشی بێڵن شوێنێکی زۆر سەختە دەوێت. Start here and goes for 125 kilometers. لێرەوە دەست پێیەکە لەو شوێنێک کە دەستی خست بۆ سەر هەتاوەکو 120 کیلۆمەتر بەولاترەوە. And imagine that the whole country is invaded by hundreds of thousands Russian military. ئەم شوێنە یعنی لەم شوێنەوە مقاومەیان کردووە کاتێک ڕوسیەکان هاتن لە ڕێگەی سەدەها هەزار سەربازی ڕوسیەوە بە اتفاقێکی زۆر گەورەوە هێرشیان کردە سەر ئەفغانستان ئەمان لێرەمانەوە بۆ ئەوەی کە خۆیان پارێزن. And Russian army is one of the most brutal army in the world right now. ئەوەی کە هەمومان نەیزانین لەو کاتەیە هێزی جێشی ڕوسی یەکێکە لە جێشە تاپڵۆسێنەرەکانی سەر ڕووی زەوی. Only there was a young man, 30 years old, living here. He was a civil engineer and he said that I do not want my country being invaded. بەڵام یەکێک لەم دۆڵەوە کە تەمەنی 30 ساڵ بوو کە لە ڕاستیە هەندەسەی معماری تەواو کردبوو بڕیاریە وتی من هیچ کاتێک ڕازی نابم وڵاتەکەم لە ڕێگەی جێشی ڕوسیاوە داگیر بکرێت. And from here one man started little by little a resistance. لێرەوە ئەو پیاوەی کە باسیەکە بڕیاریە کە وردە وردە دەست بکات بە مقاومە و بەرگریکردن. And finally he bring down the Russian army. بەڵام کۆتایی ئەو بڕیارەی ئەوە بوو کە هێزی ڕوسیای تێکشە. He is the man who defeated the biggest army in the world. One man started and defeated the biggest army in the world. ئەمە ئەو پیاوە بوو ئەمەی کە ئێستا ئەحمەد شاه مەسعود ئەو کەسە بوو کە باسی کردو ئەو کەسەش بوو کە هێزی ڕوسیای لەو کاتەیە تێکشتان کە هێرشیان کردە سەر ئەفغانستان. I had opportunity finally after a lot of difficulties and walking into mountains for months and weeks on the foot, finally find him and doing the first pictures of him. دوای ئەوەی کە بە سەدەها کیلۆمەتر بە پێ شاخۆشاک دۆڵاودۆڵ کەوت بە دوای ئەم چیرۆکی ئەم پیاوە دوجار توانیم بەو ئاواتەم بگەم و پێی بگەم و یەکەمین ڕسمی لێ بگرم. Our first contact was in 1985. لە ساڵی 1984 And we became very close, good friends for 17 years. بۆ ماوەی 17 ساڵ دوای ئەوە بووین بە خۆشەویستترین هاوڕێی یەکتری. And I made a lot of photography about him and also documentaries about him. ژمارەیەکی زۆر کاری فۆتۆگرافی و دۆکومنتاری لەسەر ئەم پیاوە کرد. He was killed 2 days before 9/11 when the attacks took place. دوو ڕۆژ پێش 11 سپتەمبەر ئەم پیاوە کوژرا. If you go back to the other pictures, one of the, I mean, just imagine that this is a civil engineer, has nothing about the wars, but he became one of the world's most important today strategies. چاوی خۆت پیاوێک کە هەندەسەی مەدەنی تەواو کردبێت بڕیاری ئەو بەرگریە گەورەیە بات چۆنچۆنی ئەم شتانە ئەمەش کە چۆنچۆنی ئیشیان کردووە. One of his strategies was when the Russian columns was coming inside the valley. لە ڕاستیە ئەو یعنی پرۆژەیەکی سەربازی زۆر گەورەی پێ نەبوو ئەوە شارەزا نەبوو بۆ سەربازیە. لێرە بەچای خۆ کە هێزێکی زۆر گەورە و زەبەلاحی رووسیا بەرەو ئەو دۆڵەیە. The first thing he has done, he has created a network of the informers everywhere. ئەو شتەی کە یەکەم شت کە بەبێشتیا هات ویستی کە نێتوەرکێکی زۆر گەورە دروست بکات لەبینی هەموو ئەو کەسانی کە بەدەستەوە. So the minute that the Russian was moving out to come here, he knew about it. ئەو ساتە وەختەی کە
رووسیەکان ئەگەنام شوێنە ئەو لە ڕێگەی ئەو پەیوەندیانەی کە خۆی بێکی خست بۆ نێتوەرکی کە ئەنجامی یابوو لە دەرەوەی شوێنانە و لەو شوێنانەشا ئەیزانی کات و ساتەکەی ئەزانی کە چ کاتێک گەنایە. So he was asking all the people from the valley move to the mountains and live all the villages along. Nobody was there. داوای لە هەموو خەڵکە مەدەنیەکان و عسکەریەکان کرد کە ئەو شوێنە بەجێ بێڵن بۆ ئەوەی کە ئەو پرۆژەکەی خۆی تیا ئەنجام بدەن. So the Russian, they were seeing that nobody is there and free, like a highway, and they were coming inside. رووسیەکان کە گەشت لە ئێرە هەستیانەکەی کرد تەواو ڕزگاریان کردووە و شوێنەکان داگیر کردووەوانە بە دڵخۆشێکی زۆرەوە بە لێشاو هاتن بەرەو شوێنەکە. But he was putting some small dynamics over there. بەڵام بەڕاستیە ئەو چەند یعنی مقدارێکی کەم TNT لەو شوێنانەیە دانابووی کە دەستی خستە سەر. And when the last Russian military cars came inside the valley, he was exploring them. ئەو کاتێک کە هێزەکەی رووسیا لە ڕێگەی سیارە و لە ڕێگەی پیادەوە گەشتە سەر ئەو شوێنەی کە ئەو کەسانی پیاوەستاوە ئەو زۆر بە بەسیطی داینامیکەکەی TNT-ەکەی تەقانەوە يعني هم رجال لجيرا هم آنش كتوب نجارون. So imagine that all the Russian army trapped inside the valley, and then this Mujahideen or Peshmerga was from the top of the mountain will start shooting them. بووە ئیتر ئەوانی زۆر زۆر بە ئیسلاحات دەڵێکێ مجاهیدەکانی خۆیەوە کە ئەنزانی چ کاتێک و چ لەحزەیەک دەستن بە خۆیان کە ڕێگەیان دەست بیولۆگیەوە لێ گیرا بوو دەستیان لەو شوێنە سەختانەوە دەستیان کرد بە تەقەکردن لەیان و توانیان سەرکەون لەسەر. So I call this picture not only a nice landscape picture, it's very historical also. لەبەر ئەوە لای من ئەم فۆتۆیە بەتەنیا لانسکیپێکی جوان نییە، فۆتۆیەکی ستۆریەکی زۆر زۆر مێژووی لە پشتی ئەم فۆتۆیەوە. Because this is the place where they started the Berlin Wall fall down. The end of the Soviet Union start from here. لەبەر ئەوە توانین بڵێن یعنی بە سادە وەختێکی مێژوویە ئەمە بۆ لەبەرەوەی کە یەکێتی سۆڤێت کۆتاییەکەی ئەلێرەوە دەستی پێ کرد. Because when the Russian army was defeated here, then 10 months after, the whole Soviet Union was collapsed as well. ئەو کاتەی کە رووسیا لێرە دۆڕا لەم شەڕەیە دۆڕا ئیتر دوای ماوەیەکی زۆر کەم دوای ئەوە بە تەواوەتی لە یەک هەڵۆشا. So this is the portrait which now, I mean, this has become the most famous portrait of Masood, and in Afghanistan you can find in every houses and every people using these pictures everywhere. لەبەر ئەو چیرۆکانەی کە ئێستا باسمان کرد ئەم پیاوە و ئەم پۆرترێتە بوو بە یەکێک لە پۆرترێتە زۆر زۆر بەناوبانگەکان نەک تەنیا لە ئەفغانستانە بەڵکو لە هەموو دنیایە. ئەم فۆتۆیە ئێستا لە ماڵەکانی ئەفغانستانە زۆر بەڕێزەوە هەڵەواسبێنرا بۆ شوێنە. When finally he defeated army and he was going inside Kabul, I was the only photographer on the same time that entered the Kabul. دوای ئەو کاتەی کە هێرشەکەی رووسیای تێکشکە من یەکەم فۆتۆگرافەر بووم کە لەگەڵ خۆیان ئەو فۆتۆی هەیە کە بە یەکەوە لەسەر یەک تانکن یەک زەبابن ئەچنەوە بەرەو کابوو ئەمەش کۆبوونەوەی دوایەوەیە. And this is the very famous meeting which he had with all his commanders that get together. بۆیە ئەم کۆبوونەوەیەکی زۆر زۆر بەناوبانگە لەو کاتەیە کە لە دوای ئەو شەڕە کردوێتی لەگەڵ سەرکردەکانی کە لەگەڵیا بوون. And I do remember that his word was to all his commanders that now that we have free Kabul, from today we will not need Kalashnikov, we will not pen to free our country. لەم کاتەیە دەستی کرد بە باسکردنی ئەوەی کە مادام ئێستا ئێمە لە کابوڵێکی ئازادین ئیتر پێویستمان بەوە نابێت کە کلاشینکۆفەکانمان پێ بێت بە بەردەوام پێویستمان شتی تر هەیە. And he take out his pen and he showed everybody. لەبەر ئەوە باخەڵی خۆیان قەڵەمەکەی باخەڵی خۆی دەرێنا پیشانی هەمویانی یاوتی ئیتر ئێمە نەمەلا پێویستمان بەم قەڵەمە ئابێ نەک بچەک. And he laughed and he said that it is very, it's much, the weight is less than Kalashnikov, but it's much more stronger responsibility to use the pen. وەکو نوکتەیەک بۆ سەرکردەکانی خۆی باس دەکەن ئەمە داباسیە قورستر و ئەوەتر نییە ڕەتتر نییە لە سیلاحە بەڵام ئەتوانێت کاریگەری زۆر زۆر زیاتری هەبێت بۆ.
This is one of my pictures traveling in Afghanistan. I do a lot of, I also did a lot of travels on horses. I have maybe walked on or be on horses more than 3,000 kilometers. درێژەی ئەو چەند ساڵەی کە لە ئەفغانستان خەریکی ستۆریکردن بوو ئەمە یەکێکە لەو فۆتۆیانە کە من زیاتر لە 3000 کیلۆمەترم بە سواری ئەسپ بردیوە سەر ڕای هەوڵ بە پێڕۆژنەش. And also, when you were introducing me saying that I do humanitarian works, in the meantime, like I was helping reconstructions of the country. I helped it with 10,000 workers to rebuild a lot of roads and irrigation canals. وەکومە مەسافە خەمە ساڵە لە بیدایەتە کە باسی منی کرد باسی ئەوەی کرد کە من ئیشی هیومانیتاریان یعنی ئیشی ئینسانیم زۆر کردووە ئەمە یەکێکە لەو فۆتۆیانەی کە چیرۆکی وا گەبێتەوە کاتێک کە خۆم لەگەڵ ئەو خەڵکەیە هانم ماوە ئیشی ئەوەم کردووە کە چۆن دوای شەڕ چۆن دەست بکەینەوە بە بنیادنانەوەی ئەفغانستان ئەمەش یەکێکە لەو فۆتۆیانە کە ئەو باسەکە چۆن لەگەڵ چەندەها خەڵکە سەدا خەڵکە دەستمان کردووە بۆ بیشە. Another pictures of the refugees. ئەمەش یەکێکە لە ئەو فۆتۆیانەی کە باس لە ڕفیوجیەکە چیرۆکی ئەم فۆتۆیەش بۆی کە من هەمووی ئەزانم لەبەرەوە بەسەریعی بۆتان باسەکەم ڕێگەی لێون بووە کاتێک کە هینێک بووە تەقینەوە و تەق و ڕووهەرەوە بەزێکی زۆر بووە کە لە ماڵەوە خەوتووە ئەویش گوێنە و بەزمە بووە لە خەو هەستاوە یەکسەر شتەکانی پێچاوەتەوە و سواری سیارەکەی بۆ بێەوەی سەیری سیارەکە بەزانێت چی و چی نییە بەڕۆڕووی ئەو شوێنە ڕۆشتووە کە گەشتووەتە ئەوێ سیرەکە ڕووداوێکی زۆر زۆر ڕوویاوە بەزەم نایکاتێ لەبەرەوەی کە ڕۆشتووە و بەفر زۆر باریوە ڕێگاکەی لێون بووە یعنی پێش و دوای وەکو یەک بووە نەیزانیوە چۆن چۆنی بڕاتەوە بۆ شوێنەکەی خۆی بە حسابی خۆی دەتەواو یعنی کۆتایی پێ چکە ڕێگایەکی زۆری بڕیوە ئەم دوانەی وردەوردە لە دوورەوە بینیوە هاتووە کە هاتووە ماوەیە پێش ئەوە ئەم بەتانیانەی کە بەم ژنەوەی و بەم مناڵەوەیە ماوەیە پێش ئەوە لەگەڵ منەظەمەیەکی کەیە کە خۆی بردونێتەوە بۆ ئەوێ دابەشی کردوون بەتانیەکەی ناسیوەتەوە ئەم پیاوەش ئەمی ناسیوەتەوە کە کاتی خۆی چووە ئەم بەتانیانەی بردوو بۆ ئەوان لەبەرەوە ئەم پیاوە باشی کردو بەماوەتەی تۆ منە ڕزگار کرد ئەمیش باشی کردو پیاوەکەیەتی بابەت تۆ منە ڕزگار کرد ڕێگاکە نازانەوە. One of the recent pictures in Afghanistan, it's also symbolic, which I was telling them. It's very, very simple, but you see the symmetries and you see the use, and this just for a moment that he was playing like this. I got these pictures and has all the symbolic of the freedom and the future, bright future. یەکێکە لەو فۆتۆیانەی تر کە لە ئەفغانستان گیراوە لە ڕاستیە سێتینەکە شوێنەکە قەبرستانێکە بەڵام گرنگی ئەم فۆتۆی لەوەیە کە بە جۆرێک لە جۆرەکان سیمبۆلیکە لەبەرەوەی کە یعنی هێمایەکی تایە بۆەوەی کە شتێکی ترە پێ بڵێ غێری ئەوەی کە تۆی بینی تایە ئەویش مەسەلەی ژیان و خۆشی و ئەو شتانەیە کە لە موچاوی مناڵەکەیە دیارە لە ڕاستیە خۆی سوتفەیەکە یعنی ئەو لەحزەیە کە مناڵەکەی یاری بە میزەڵانەکە کردووە کردووە هاتووە بەردەمی ئەم ڕسمەکەی کردووە بەڵام ئەو سیمبۆلیکەی دروست کردووە کە ژیانە پیشانەیە. One of the things I would like to explain that I only interfere in photography when I'm taking portrait of the people. ئەو کاتە من حەزەکەم ئەوەتان پێ بڵێم بەعزە کاتێکی زۆر زۆر تایبەت هەیە کە من زۆر ئەچمە قوڵایی فۆتۆگرافیەوە ئەویش ئەو کاتانەیە کە ئیتر من پۆرترێت لە خەڵکەکانەکەم. All the other pictures, it's just spontaneous, and I never move the object. I never ask people to sit down different places or change the. I never stay. کاتەکانی کە یعنی بێژگە پۆرترێت کاتەکانی کە هیچ کاتێک بە سوژە و سەبجێکتەکانم نەوتووە بە ئەو کارکتەرانەی ناو فۆتۆکانمان بە هیچیانم نەوتووە لێرە وا بکەم یعنی ئەن ستەیجن هەموویان هیچ کامیان ستەیج نین حازرکراو نین ئامادەکراو نین یعنی سیناریۆی نییە بۆ هیچ فۆتۆیەکە پۆرترێت نەبێت. Sometimes that I'm in front of a fantastic picture, but I see that I need someone being there. I never ask someone to come and stay there. I wait sometimes hours if someone coming and then take pictures. If not, it's gone. تەنانەت ئەگەر شوێن سینێکی زۆر جوان یعنی دیمەنێکی زۆر زۆر جوانیش ببینم لە شوێنێکە حەز بکەم
عنصرێکی ئینسانی دیابێ ئەوە یەکێکە لە ئەو شتانەی کە منیش ناتوانم بیکەم بەڕاستی زۆر قورسە عنصر ئینسانی و نەبێت لەناو ئیشی فۆتۆگرافیا داوا لە یەکێ ناکەم بڵێم ئاتخوان لێرەوە وەرە و لێەوە وەرەوە ئەم شتانە ئەوەستم هیچ ناڵێم ئەوەستم تا زەلامێک شتێک پیا بێت لەو سینەیە لەو دیمەنەیە کە من ئەمەوێت هێنجا ئیشی خۆمەکەم فۆتۆگرافەرێک لە نیویۆرک تایمس هات بەلام وتی بم بە بۆ ئەو شوێنەی کە ژن شتە فرۆشێن وەش بدم بۆ بازاری کۆنەکە مەزارخانەکەی سەرەوە جلی ژنێکە واسا و بەس کلاسی کوردی هەواسا ئێتر ئێمەش لەگەڵ ئەوەستان بزان ڕسمی چیەکە هەر وەستان ڕسمی چی نەگەری وتی تۆ کێ ڕسمەکردی وتی جارێ پەلەمەکە هەتا و پیاوێکی جامانە بەسەری کوردی کەوتە ژێر جلەکانەوە ئینجا ڕسمەکەی کرد داوێتمەدام ڕسمەکە بینەوە کە بینیم شتێکی زۆر غەریب دەرچووانە وتم تۆ تێ بەمە بەمێنە بە من بڵێ چی وتی پێتەڵم کە دایما ژن لەسەر پیاوەیە ئەوە نیە بە بەرزترەی بینم ئەو نیە پیاوەکە لە ژێرەوەیە ڕەنگە دەمە چارێکێکی ویست تاکو ئەو پیاواتە ژێرینەکەەوە ئینجا ڕسمەکەی position of man and woman is actually photographed. Thank you. I did a story. Carnaval,